ئەم هاوڵاتە کە دانیشتووی گەڕێکێکی شاری ڕانیەیە لەبەر بێ ئاوی بە ناچاری پەنا بۆکرینی ئاو دەبات. ڕۆژێک دەبێت کاکە یەکتان کرد ئاوی بکرم یەکتان کرد ئاویش بەهزاریە. ئەو دەڵێت بەهۆی بێئاویەوە بڕیاری داوە خانووەکەی بفرۆشێت. ئەوە لە کاتێکدا بە دووری چەند کیلۆمترێک لە ماڵەکەی ئەو پرۆژەیەکی تەواو نەکراوی ستراتیژی گرنگی ئاوی خواردنەوە هەیە کە ماوەی 13 ساڵە جێ هەڵراوە. عانیە من هەموو ئەفتان دەکرم ئاوێ. هەموو ئەفتان ئاوە دەکرێت. هەموو وایە ئەو خەڵکە هەموو وایە خۆ بەزم نوانیمە ئێساکان ئەو ماڵە کڕی. ئەوتان شێمان هەیە بەشمان ناکات لێرە. وەڵا بۆی دابین کردوینێ زاب بە پازە ڕۆژان یەک جاردەداتێ ئاوێ زاکوا بەشمان دەکات. چاڕیان هەیە دەنجیان پێ دێنەوە ئەو 28 ساڵ لێر ئاوی نییە. ئەم بەتەمامە بیفرۆشم خانۆکمی ناوەتە فرۆشنێ. ئێستا نووسنگەی ها دوێنم داوەتە نووسنگەی. نووسنگە دەڵێ 50 قەزەرە دی لێ دەکەی. بەڵێ لەبەر بێ ئاوی. 13 ڕۆژ جارێک ئاومان بۆ دێ و 13 ڕۆژە ئاومان بۆ نەهاتووە. هەر هەموو ئەفتە دەبێت تانکەرێک ئاو بکڕین ئەمە. ئەو زۆر زۆریشی دەستپێەوە دەگرم هە سەرفی ناکەم وڵای منداڵانیش ناشم منداڵان دەبمە ماڵە خەزورم داشم بۆی ئاوەکە سەرف نەبێ. بەڵام ژیان نیە لێرە گەر ئاوڕێکمان لێ نەدەنەوە ئاوە ژیان نابێ. بێ ئاوی زۆر ئەوەیە ناخۆشە بزانم چ کەسێک بێتە جێی مەبزانم تەحمول دەکا بەبێ ئاوی با یەکێک لە مەنسولەکان یەکێک لەو گەورانەی کە ئاواکان دیدەکان دەنێرنە شوێنان دەنگیان بۆ بدەن بابێن لە جێی مەدانیشم زام ژیانیان دەچێتە سەرێ 13 ڕۆژ جارێک ئاویان بۆ بێت. لە سنووری ئیداری ڕاپەڕین زیاتر لە 2000 ماڵ بێبەشن لە پرۆژی ئاوی خواردنەوە و لە ڕێگەی تانکەرەوە ئاویان بۆ دابین دەکرێت. بەڕێوەبەری ئاوی ڕاپەڕین دەڵێت لە سنوورەکەیاندا گرفتی کەمی ئاوی خواردنەوەیان نییە. لەبارەی پرۆژی ئاوی دەربەندیشەوە بازەوە دەکات کە جارێکی تر دەست بە کارەکانی دەکەنەوە. لە ئێستادا ئێمە پرۆژەیەکمان لەبەردەستدایە کە گۆڕانکاریەکە بۆ پرۆژی ئاوی دەربەند و موافقی زارێکیمان وەرگرتووە نزیکەی بای 7 ملیۆن و 250,000 دلارە. ئێستا گۆڕانکاریەکەی لای ئێمەیە لەلایەن ئەندازیارانی ئێمەوە سەرپەرشتی دەکرێت. ئەنجومەنی وەزیران چاوەڕی دەکات ئەو گۆڕانکاریە لای ئێمە پەسەند بکرێت. ئەو کات دەتوانێت پرۆژەکە بکەوە دۆ سەرپێ و لە ماوەیەکی کووردا دەست بەکار بێت و کات دەست بەکار بوو لە ماوەی 8 مانگدا پرۆژەکە تەواو دەبێت. گشتی لە سنووری ئێمەدا کێشەی ئاوی خواردنەوە نییە. بەڵام تاکە کێشەی ئاوی خواردنەوە دەبێت. بۆ نمونە ئەوانە کە کێشەیان هەیە ئەو شوێنانان کە بە تانکەر ئێستا ئاویان بۆ دەچێت تۆڕی ئاویان نییە. ئەویش بە سەبەبی ئەوەی هەندێک شوێن هەند پرۆژێ وەبەرهێنانە کە کابرای وەبەرهێنەر نەیتوانی پرۆژێ ئاو بۆ ئەوە دابین بکات کە پرۆژێ ئاوی بۆ دابین نەکات و دەبێت ئەمری واقع ماڵی دەچێتە ناو ئێمە ناچارین بە تانکەر ئاوی بۆ بەرین. پرۆژەی ئاوی دەربەند بووە بە ڕەمزی پرۆژە شکست خواردووەکانی سنوورەکە. ئەو پرۆژەی لە ساڵی 2015 دەست بە جێبەجێکردنی کراو دەبوایە لە هاوینی 2006 تەواو بکرایە. بەڵام دوای 13 ساڵ و خەرجکردنی بڕی 24 ملیۆن دلار بەهۆی هەڵە لە دیزاینی ئاو هەڵێنجەکانی ڕاگیراوە. ڕەنزەر عوسمان KNN ڕانیە.